نزدیک بوونەوە شکست و هەرزدا ڕوخان و لەناو چوون زۆر جار مرۆڤی بێ بڕوا و هەلپەرست ناچاری هەندێک کار و ڕفتاری وادەکا کە هەموو ئاکارێکی مرۆیی و نەتەوەی و سیاسی پێشێل بکات و هەموو سنوورەکانی نەتەوە نیشتیمان ببەزێنێ. گۆڕان کە هەمیشە وەکو بنیشتی بنددان ئاکاری بەرز و خۆشەویستی بۆ نیشتیمان و نەتەوە و شەهیدان بە هاوڵاتیان دەفرۆشێتەوە، مزایدەی گۆڕانکاری و گۆڕانخوازی بەسەر ئەم گەلەستەم دیدە و نیشتیمان پەرۆرەدەدا دەکا. کاتێک بۆی ڕوون دەبێتەوە و لای ئاشکرا دەبێت کە ئەمجارەش هەروەک جارەکانی دیکە شکست و دۆڕان لاڵبژاردنی پەرلەمانی کوردستان چاوەڕوانی دەکا، بێشەرمانە و دوور لە هەراکارێکی کوردەواری و نیشتیمانپەروەری سکایەتی باوسەر و خێزانی شەهیدێ دەکا کە هەموو گەلی کوردستان لە خۆڕلات و خۆراوە و باکوور و باشوور شانازی پێوە دەکەن و بۆتە سیمبولی شۆڕش و بەرخۆدانی گەلێکی ئەنفالکراو. گۆڕان دەیەوێ با سکایەتی کردن بە نیشتیمانخانی هاوسەری شەهید مامەڕیشە و کەس و کارەکەی دووبارەبی سەلمێنێتەوە کە لە هەموو ئاکارێکی کوردەواری و کوردایەتیەوە دوورە و هاوڵاتیانی کوردستانیش بە هەموو پێوەرێکی دڵسۆزی و پەرۆشی بۆ خاک و نەتەوە مافی خۆیانە دەنگیان نەدەنێ و گوێ لە هاشوشەکانیان نەگرن. تۆشەکە زۆر بە ئازادی ڕاتڕێوە بەس ڕێزمێ بۆ لایانی گۆڕان گۆڕان نایلێ کاکە ئەوان دەگێمەوەرە کادە وەڵاوەشی ناخواپیەوە نەکاتم بەخشایدۆ ناو گەشتیمانەوە تێدەنگ بە کێدەی کێ نادەی دەنگمان دەلێوسیان بۆ ناوەکان مانەگەرێ بۆ ناو خوشکەوە برازاکە مەگەرێ هاتە ئەم کاتێەوە کاردەوە کێوە کار دەبەخش سەودووە بەخشێنەوەس بەرە دەنگ بە سەودووە دەم حەقی خۆمە بەو خێزانەوە قارەمانە ئەو خێزانەوە شەیدە کەس و کار و ئەوەی دۆست و برادەم دەنگ بە سەدودووە دەی وا پێت بنێ بەس ئارەوەڵای گۆڕان ڕێگرمانە گۆڕان پێمان لێ خوێڕی چ گژمانە هەنێ گۆڕان داناتە لەوبەر و گوێیان لێبێ دانک ڕەگەمان لەگەڕی خوێڕی دەنگدان وانابێ کارەشان خۆ بێسە پرۆسەکە بکامەدان وایە کارەشان مانە دای حکومەتێک ئامرێتەوە خاوەنەگات بێسە پرۆسەکە بکات هەنێ خوێڕی داننا لێ پاسکا بۆی وا پێت بنێ ئارێک بیسە بێ تەلەڤیزۆن باکانەشان گوێی لێبێت لەبەر دەنگدان وانابێ هەنێ خەڵکی دانایەت قتاسی بووکە لێرە خەڵکی ها ئارەوەڵای هانەوە هانەوە کەس کۆ شەیدەنەوە برادە شێستە دارە من خێزان نامەریشەم وا پێت بنێ هاوسەرەخۆم حەقی خۆمە دەنگ بۆ سەد و دووە دەم خوێنم ڕشانە باوک و باپیرم هەتا ئاخر پەنجەم دەنگ بۆ سەد و دووە دەم دەنگ بۆ سەد و دووە دەم باوک و باپیرم دەنگ بۆ سەد و دووە دەم خوێنمان ڕشانە حەقی خۆمانە ئازادیە کاکە دەنگ بۆ سەد و دووە دەم هەتا کوڕەکەی مام جەلال بێ باوک و باپیر مام جەلال بمێنێ بڵێ من جەلالیم مام جەلالیم بڵێ دەنگ بۆ سەد و دووە دەم هەتا کوڕ کوڕەکەشمان بمێنێ دەنگ بۆ سەد و دووە دەین